سلاوتان لبێدەم کاتتان باش. بە دیاریکراوی لەو شوێنم کە بەرە بەیانی دوێنێ لە شاری سلێمانی بەهۆی ڕووداوێکەوە کاروان عەلی شامار تێیدا گیانی لەدەستدا، هەڵبەتە ئەوەی کە لە دیمەنەکاندا دەیبینن ئەم شوێنە خوار تونێلی پێشڕۆ و هەروەها ڕێگەکە بە ڕێگەی شارباژەر ناسێنراوە. ئەمە باسی شتێ بکەم کە ئەم ڕێگەیە یاخود ئەم ڕووداوی کە دوێنێ بەرەبەیانی دوێنێ ڕوویدا بووە بەهۆیەوە سێ کەس بریندار بوون و کەسێک گیانی لەدەستدا کە کاروان عەلی شامار بوو، لە ماوەکانی پێشووتریشدا چەندین ڕووداوی تر تێیدا ڕوویداوە، چەندین ڕووداوی هاتووچۆی تر تێیدا ڕوویداوە کە لە هەمان کاتا بوونەتە هۆی ئەوەی کە چەندین کەسی تریش گیانە دەستدەن. هەڵبەتە من لە ساڵی ڕابردوشدا وەکوو کەناڵی BMC هاتینە ئێرە، هاتینە ئەم شەقامە کە بە شەقامی شارباژەر ناسێنراوە بەهۆی ئەو ڕووداوانەی کە ڕوویاندا بوو لە ماوەی مانگێکدا شەش کەس بەهۆی ڕووداوی هاتووچۆوە لێرەدا گیانیانە دەستدا بوو. باز لەوە کرا کە هۆکارەکانی ڕوودانی ڕووداوەکان لەم شەقامەدا بۆچی بەو ڕێژەیە زۆرە؟ هۆکارەکان ئێمە گفتوگۆمان لەگەڵ ئەندازیاری هاتووچۆدا کرد. ئەو کاتە باسی لەوە کرد کە ئەو ڕووداوانەی کە ڕوودەدەن هۆکاری ئەوەیە کە ئەم شەقامەی کە دروستکراوە بە تایبەت کە لە تونێلی پێشڕۆ دێتە ئەم دیەوە، شەقامەکە هەر لە سەرەتای دروستبوونیەوە بە شێوەیەکی باش دروست نەکراوە و پێویستی بە نۆژەنکردنەوە و چاکردنەوە هەیە. و لە هەندێک شوێنیدا پێویستی بەوە هەیە بەتایبەت پێش ئەوەی کە بگەنە فولکەکە، پێویستی بەوە هەیە کە تاسەی بۆ دروست بکرێت، بەوەی کە چارەسەر بکرێت. لەگەڵ ئەوەشدا گفتوگۆمان لەگەڵ هاتووچۆی سلێمانیدا کرد. ئەوان باسیان لەوە کرد کە بە هەمان شێوەی ئەو ئەندازیارەی هاتووچۆ کە باسی لەوە کرد کە شەقامەکە بەو جۆرە کە دروست کراوە چەندی کێشەی هەمووە و پێویستی بەوە هەیە کە چارەسەری تەواوەتی بۆ بکرێت. ئەوانیش باسیان لەوە کرد کە ئەوەی کە هەیە لە شەقامەکەدا پێویستی بەوەیە کە چارەسەر بکرێت و چەندین جار لایەنی پەیوەندیداریان ئاگادار کردۆتەوە لەوەی کە ئەو کێشانەی لە شەقامەدا ڕوودەدەن و ئەو ڕووداوانەی کە ڕوودەدەن ڕاستە بەشێک لە شۆفێران ڕەنگە تیژڕەو بن، ڕەنگە لە کاتی شۆفێریاندا تەواو چارەسەری ڕێگاکە نەبن و بە تیژڕۆییەوە شۆفێری بکەن، بەڵام پێویستە کە زیاتر گرنگی بەو شەقامە بدرێت و ئەو کێشە و کەموکریانەی کە لە شەقامەکەدا هەیە چارەسەر بکرێت. هەڵبەتە دوایین قوربانی کە لەم شەقامەدا گیانی لەدەستدا بەرە بەیانی دوێنێ بوو، وەکو پێشتر ئاماژەم پێکرد کاتێکە لە کاتژمێر سێ بەرە بەیاندا بووە کاروان عەلی شامار لەگەڵ سێ کەسی تر لە هاوڕێ و کەسوکاری خۆیدا بوون بەهۆی ئەوەی کە بە شێوەیەکی خێرا شۆفێریان کردووە و هەروەها بەهۆی ئەوەی کە ئۆتۆمبیلەکەیان لە کۆنترۆڵ دەچووە بەم جۆرە ئۆتۆمبیلەکەیان توشی ڕووداوی هاتووچۆ بوون و هەروەها بەهۆی ئەوەی گیانی لەدەستدا بوو لەگەڵ ئەوەشدا سێ کەسی تریش بریندار بوون. بەپێی ئەو زانیارانەی کە دەست ئێمە کەوتووە و بەپێی ئەوەی کە گفتوگۆمان لەگەڵ چەندین کەسی شارەزای تردا کردووە وەک لە دیمەنەکاندا دەیبینن، ئەوەی کە دەرەکەوێت لە کاتی هاتنە خوارەوەی ئۆتۆمبیلەکەیان و بەهۆی ئەوەی کە کۆنترۆڵیان لەدەستداوە لەم شەقامەدا بەم جۆرە ئۆتۆمبیلەکەیان وەرگەڕاوە و لە ئەنجامدا گیانی لەدەستداوە. وەک پێشتر ئاماژەم پێکرد بەپێی ئەو زانیاریانەی یاخود بەپێی ئەوەی کە ئێمە گفتوگۆمان لەگەڵ چەندین کەسی شارەزادا کردووە و باسیان لەوە کردووە کە کێشەی ئەم شەقامە کاتێک چارەسەرە بێت کە بە شێوەیەکی زانستی بتوانن کە ئەو کێشە و کەموکوریانەی لەم شەقامەدا هەیە بتوانن چارەسەری بکەن و یەکێکی تریش لەو ڕێگانی کە بتوانن ئەو ڕووداوانەی کە ڕوودەدەن تا ڕادەیەکی کەم و تا بتوانرێت کە شەقامەکە باش بکرێت و چاک بکرێت ئەوەیە کە بە شێوەیەکی تیژڕۆیی بەردەوام نەبن. هەڵبەتە وەک ئاماژەم پێکرد کە لە ماوەکانی ڕابردوودا، لە ساڵانی ڕابردوودا شەقامی شارباژەر بە دیاریکراوی نێوان تونێلی پێشڕۆ بۆ هەواری شارێکێک بۆ لەو ڕێگانی کە زۆرترین ڕووداوی هاتووچۆی تێدا ڕووداوە بە دیاریکراوی لە مانگی حەوتی ساڵی 2022 تەنها لە ماوەی یەک مانگدا 11 قوربانی هەبووە کە شەشیان گیانیان لەدەستداوە و زۆربەیان هۆکارەکەیان بۆ ئەوە گێڕاوەتەوە کە شارەزای ڕێگاکە نەبوون و هەروەها ئەو ڕێگەیەشی کە هەبووە بەو جۆرەی کە دیزاین کراوە و کەموکورتی زۆری تێدایە بۆیە نەک تەنها لەم ساڵدا بەڵکو لە ساڵانی ڕابردوشدا بەڕێبەرایەتی هاتووچۆی سلێمانیش بە هەمان شێوە داوایان لەلایەنە پەیوەندیدارەکان کردووە کە ئەو کێشە و کەموکوریانەی لەم ڕێگەیەدا هەیە چارەسەر بکرێت تاوەکو ئیتر بەو جۆرە قوربانی لێنەکەوێتەوە.